السلام علیکم و رحمة اللە و بەرەکاته ئازیزان خۆشەویستان فێرخوازە گوڵ و گوڵەباغەکانی کەناڵی بیرۆکە خۆگر خامۆشم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی زێدە خۆشەویستدام. خۆشەویستان هیوادارم هەمووتان full لە ئینێرژی و تاقە و توانا بن. ئێوە ئەو کەسانەن کە گۆڕانکاری دواڕۆژ لەسەر دەست و پلی ئێوە ئەنجام دەدرێتن. بەڕێزان خۆشەویستانی ئێمە، ئێمە خۆشحاڵین کەوا دەبینین گەنجانێکی ڕێک و پێک، موحتەڕەم، بە توانا، خاوەن بیرۆکە، خاوەن ڕوئیای مستەقبەڵی لەگەڵ ئێمەدانە، ڕۆژانە خۆیان فێرە وانە و هەروەها فێری عیلم و زانست و هەروەها شتی نوێ دەکەن، ئەمە بەڕاستی مایەی خۆشحاڵییە بۆ هەموو لایەک، چونکە بەڕاستی وزە نەزەڕێکی زۆر خراپ لەسەر چینی گەنجانە بە شێوەیەکی گشتی کە زۆر جار ناحەقی دەکرێ لەم بوارەدا، کاتێک کەوا تۆ دەبینی دوو سێ کەس لە تیک تۆک لەملاو لەولا خەریکی کات کوشتن وادەزانن ئەمە هەموو گەنجێکی کورد بەم شێوەیە، نەخێر نەخێر سەدجار نەخێر ئەوجارەش نەخێر سبەینێش هەر دەرێین نەخێر، گەنجانێکی تریش هەن شان بە شانی چاکەخوازان و ئەوانەی کە دەیانەوێت گۆڕانکاریی لە نێو کۆمەڵگای کوردی بکەن بەرەو پێشی ببەن، ڕەوتی زانست و زانستخوازی لە نێو کوردا بەرەو پێش ببەن، ئێوە هەمووتان لەو کەسانەنە هەر کەس هەرگیز هاوەرگیز توانا و تاقەی خۆتان پێ کەم نەبێتن، بەڕێزان خۆشەویستان ئێمە دەبارە خۆشحاڵین جا کلیکێک بنێن بە subscribe تاوەکو لە وانەکانی ئێمە کە هەموویان گەوهەرن بەڕای ئێمە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست ئامادە کراوە دانەبڕێن زەنگوڵەکەش active بکەن و خۆشەویستانتان بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک یعنی برێن چییە ئەوە لە کوردی کەلیمەکەی ڕەزیلی نەکەن لە گەیاندنی ئەم وانانە یاخود ڕژدی نەکەن یانی تەماح نەتان گرێ بەس لۆ خۆتان بی دەور و بەری خۆتان هەمووی ئاگادار بکەن و بەرزان خۆشەویستان دێینە سەر یەکێک لە perfect ترین وانەکان لە Adobe After Effects دا کە تاوەکو ئێستا پێشکەش کرابێتێن ئەویش بریتیە لە tracking لە track tracking جوانترین شتە کە لە After Effects دا تاوەکو ئێستا بینیبێتم ئەویش ئێستا بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست و زێدە گوڵ بەیانی دەکەین ئایا بزانین tracking چیە؟ Tracking ئەوەیە کاتێک کە تۆ بە After Effects دەڵێی تکایە بۆم بە دوای ئەم نوقتەیە بکەوە بۆم بە دوای ئەو پیکسڵە بکەوە بۆم بە دوای ئەم سەیارەی ئەم شتە بکەوە لێی دامەبڕێگە کامیرە چوە ئەولای هاتە ئەملا ڕۆیشتە ئەملا تۆ هەر لە شوێنی خۆت بە بە هیچ شێوەیەک دانەبڕێ ڤیدیۆیەکی زۆر سادە زۆر simple زۆر بەسیتم بۆ ئێوە بەڕێز و خۆشەویست ئامادە کردووە کە بریتیە لە دوو خریلەی برێن شین و مۆر ئێستا بەم شێوەیە ئامادەمان کردووە ئێستا گەر play بکەین هەروەکو کامیرە لەسەر مێز لە دیار ئەمانە دێ و دەڕوا ئێستا ئێمە چۆن بتوانین بۆ نمونە text ێک لێرە بنووسین مۆر ئەو text ە چەلبی ئەو مۆرە بێتن ئەم خرە لە مۆرە بێت و لەگەڵ ڕۆیشتن و هاتنی کامیرە بە هیچ شێوەیەک لێی دانەبڕێ دووبارە و سێبارەی دەکەینەوە بە هیچ شێوەیەک نەکەن بکەن چتان لەبیر بچێتن subscribe تان لەبیر بچێتن بەڕێزان خۆشەویستان full energy بن. با ئێستا ئێمە شتێک بکەین چ بکەین هەر بۆ گاڵتە بین لێروکانە برین ئێستا rectangle ێک بێنین ڕەنگی کەس کە square ەکەی zero دادەنێن هیچمان ناوێتن تاوەکو ببتە ئیشارەیەک یعنی ئیشارەیەک لێروکانە دروست بکەین بەم شێوەیە ئەمە زۆر بە بەسیتیەوە زۆر بە چییە بە سادەیە ئەوە control Z control plus زۆر بە control plus ی دەرم Z چونکە زائید لە زائیدی لەم تێکچوە زۆر okay بەڕێزان خوشتان سەر دەکەینەوە V کاتێک کە کردمانەوە V تۆزێک بچوکی دەکەینەوە بچوکیکەینەوە بچوکیکەینەوە ئێ بیهێنین لە کوێی دابنین ئەلێری دابنین وەروەها لە ڕێگەی tool ی rotation یش بیسوڕێنین تۆزێک تەقلەیەکی پێ لێ بدەین باشە بەم شێوەی لێ بکەین. جا با تۆزێکی تری جوانکاری بۆ بکەین هێدی هێدی لەگەڵ ئێمە بن هێدی هێدی لەسەر خۆ پەلەی مەکەن عەجەلەی مەکەن ژیان بە پەلەپەل بە دەرێ ئەوەی کاری بە پەلە پەلە خاوەنی شەلە شەلە بەم شێوەیە جا ئێستا ئێمە ئەوەمان دروست کرد هەر لۆ ئەوەی هەر لۆ فەرحنای خۆمان بەم شێوە دەتوانین وای لێ بکەین ئەلێرە text ێک دەنووسین وانەکە زۆر سادەیە زۆر سادەیە بەی شێوەیە قورس نیە بۆ نمونە text ێک بنووسین ئەلێرە بنووسین چێ بنووسین مۆر ها با بیکەینە کوردیەکەی خۆمان کۆر کۆرنا مۆر مۆر یعنی ڕەنگی مۆر وەبزانم مۆر هەر مۆرە لە هەموو شێوازەکان جا بەڕێزان خۆشویستان با مۆرەکە تۆزێک چ بکەین یعنی مۆر بە مەعنای ئەوەش دێتن چونکی ڕەنگی مۆر تەبغە مۆرە لۆیە لیارە لە کوردی ئەو ناوەیان لێ نایە. مۆر. بە ئینگلیزی پێ دەلێن stamp و بە عەڕەبیش پێی دەگوترێتن چێ تەبغە تەبغە تەبع تەبع سەبعە تەبعە یان تەبغە زۆر okay ئێستا مە ئەومان دانا و دەتوانین چ بکەین ئەلیروکانە حڕەکەیەکی بەسیتیش تۆمار بکەین بۆ نمونە بێنە سەر مۆرەکە scale ەکەی بکەینەوە ئێستا بگرە مەترسێ active ی کە یەکەم scale ی بە تۆزێک چەند frame ێک حڕەکەیەوێ سێ frame چا frame کاکە دەینە پێش یەکەم دوای دیسان frame ەشکە لێرە دروست دەکەینەوە key frame ەشکە دروست دەکەین برین لەوە لە بمورەکەی ئینجا بچوکی دەکەینەوە بە بچوک بێتن برێن بیکەینە سفر ئەمەشیان سفر بەم شێوەیە وەروە scale ی ئەمەش بکەینەوە rectangle ەکە scale scale مان کردو active ی کەین یەکەمیان کە زیاد بوو دەینە چوار frame دەینە ئەولاتر چار second و دووەمیان لێروکانتانی دابگری و ئەمەش بکەینە zero و zero. جا ئازیزان خۆشەویستان ڕەنگە وانەکەی ئەمڕۆمان تۆزێک درێژ بێتەوە بەڵام لە نیهایەتدا شتێکی جوان پێشکەش دەکەین بە پشت و مەخسەن بە حەول و قوەتی خوای گەورە خوای گەورە پشتیوان بێ ئێستا ئەمە ناوەڵا کاکە چار سانیە گەلە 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 گەلەک زۆرە ئەم قەزم چا frame بوو کەواتە ئەو دووە تەحدید دەکەین ئەو دوو frame ە دەیکێشینەوە با زیاتر بیانکەینەوە بزانین چەند frame ە کاکە تەمەشاکە ها تەمەشا بە frame زۆرە ئێستا کە تە چێن دەرێ بە هەندێک بینە ئەو لایە بێتە ئەو 20 frame ئەوە دە frame کاکە با دە frame بێ بزانین سەریعتر بوو تقریبا خراپ نییە سەریعتر بوو زۆر okay ئێستا ئەمە بووە مۆر خەتێ چی لە بۆ زیاد بوو دەتوانین مۆرەکە تۆزێک برێن بیبینە سەرتریان خواتر شتێک لە بابەتە تحدیدی بکەین و بیبینە ئەولاتر بەم شێوەیە بزانین ئێ ئەمە مۆر زۆر okay. هەنگاوی دووەم تاوەکو ئێمە بتوانین ئەوەی کە لە مێشکمانە لە زهنمانە لە brain مانە بیپێچین ئەمە تحدید کە مۆرەکە لەگەر shape ەکە بابی کەینە pre composition تاوەکو لێرە لە layer اتیش کەم بێتەوە ها ئەنگۆش پێتان کووە okay با بیکەینە pre-compose pre-compose one زۆر okay دابگرە کە دادگرێکسە دەبێتە چی؟ دەبێتە یەک composition ی سەر بەخۆ سەر بەخۆ زایزان خۆشەویستان ئەمە ئەوەکەیە مۆرەکەیە یەک composition ە کەواتە ئێمە ئەگەر بمانەوێت لە خاڵی دەستپێک بین لە خاڵی دەستپێک یان تۆزێک بینە ئەولا تریش بابە دیارکەوی زۆر okay. ئەمە ئێستا یەک layer ی سەر بەخۆیە دەتوانین لە ڕێگەی selection tool هەریگرین ئەلێرەی دابنین کە لێرەماندانا ئەلم ناوەندەبی بابرین و لە ڕێگەی گواستنەوەی anchor point anchor point ەکەش ببینە کۆتایی وەزعەکە ئەلێرە دابنین ئەمە ئیشمان پێ تاوەکو هەڵسان لەوێ سەر هەڵبدا بەم شێوەیە. ئەمە چ بوو وتمان ئەمە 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 مۆرە. زۆر okay. جا ئازیزان خۆشەویستان ئێستا مە بەش 150 ئیشەکەمان تەواو کردە برێن ئەمە مۆر ئێنامە ناوەندێ. ئەجا ئێستا دێنە سەر tracking چۆن وا بکەین بڵینە After Effect ئەم مۆرە لەگەر ئەم هێلە لەسەر ئەم خریلەیە لانە چ ئەگەر کامیرە چوە ئەولا و هاتە ئەولاش ئەو هەر لە شوێنی خۆی بێ زۆر جار کاری زۆر جوان ناوازەتان دیتوە بەم شێوەیە ئەنجام دراوە دێنە سەر window لە window دەچینە سەر dialog box ێک بە ناوی tracker ئەگەر نەکرا بۆ tracker بۆ نمونە ئەلێرە tracker ی لێ دەین یەکسەر tracker دەبێتەوە کە ئێستا ئێمە tracker ی ئێمە کەکەکەت چێن دەرێک دقە ئەمە بین جارێ ئەوە چوە جەو هەتا دێتەوە وەرەوە کاکە وەرەوە ئێ tracker مان کەتە چێن دەرێ؟ Tracker tracker where are you? Okay نهاتیە ئۆتە tracker با داگرینەوە. ئەوە tracker مان هات. Tracker یعنی tracking ی دەکاتن. خطۆ بە خطۆ لە دوێڕوە ئەمە tracking ە لە چوار بەش پێکاتوە track camera warp stabilizer ە لەگە track motion و لەگە stabilizer motion. ئەوەی کە ئێمە ئێستا ئیشمان پێیەتی و دەمانەوێ بە هەندی وەربگرین track motion ە. Track motion با جارێ ئێمە control minus ێک لێ بدەین. Track motion پێش وەختە تۆ ئەم ڤیدیۆیە تەحدید دەکەی ئینجا دێی لەسەر track motion کلیک دەکەی کاتێک کەوا تۆ track motion ئەم ڤیدیۆیە تەحدید کرد track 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 motion کاتێک کەوا تۆ ئەم ڤیدیۆیە تەحدید کرد ئەم ڤیدیۆمان تەحدید کرد وانە track motion ی لێ دەین بێتەوە سەرەتا. Track motion مان لێدا یەکسەر کاتێکەوە تۆ track motion لێدا ئەگە زەنگی خۆتان بدەنێ لێرە دوو چوارگۆشە بە دیار کرد با ئێمە تۆزێکی تر zoom ی بکەین ئەلێرە هەمانە برین ئێستا ئەمە ئەمە ئەمەیان بریتە لە feature region region feature region یان برێن چوارچێوەی feature و هەروە ئەمەشیان بریتە لە search region کە search region ە یعنی ئەمەش برێن چوارچێوەی چیە؟ چوارچێوەی searching ە. جا ئەم دوو چوارچێوەیە تۆ کاتێک کە لێرە کلیک دەکەی ماوس نەوعێکە کاتێک کە دەچیتە ناوە نەوعەکانی ئێستا کاتێکەوە ئێستا ئێمە لێرە کلیکمان کرد دەتوانین ئەمە بگوازینەوە ئەو شوێنێک کە ئێمە دەمانەوێت tracking ەکە لەوێندەرێ ئەنجام بدرێت دەیبەن لۆ ئەوێندەرەی دادەنێین لە ئەوێندەرەی دادەنێین یانی لەسەر ئەو مێزە گەورە و گرانە زۆر میمە ئەو شتێک کە تۆ دەتەوێت tracking ی بکەی لەگە background ەکە لێک جیاواز بێتن تاوەکو Adobe After Effect بیناسێتەوە بەدوای بکەوێتن یانی ئێستا ئەگەر ئێمە ئەم مێزە tracking کەین هەم ڕەنگەکەی هەم وچیەکە بەڵام هەڵساوین دوو شتی جیاوازمان داناوە تاوەکو tracking ەکە بە شێوەیەکی دروست ئەنجام بدرێت و هەروەها گوتمان ئەمەیان کە بریتی بوو برین. Feature region feature region زیاد tracking ەکە لەم نقطەیەدا ئەنجام دەدرێتن بەڵام ئەگەر هات و ڤیدیۆیەکە زۆرتر فراوان بۆ ڕەنگەکە تۆزێک زیاتر ڕۆی tracking ەکە دەچێتە چوارچێوەی دووەمیش وەروە دەتوانین لە ڕێگەی ئەم نقطانە ئەم dot انەش تۆ چ بکەی زیاد و کەمی بکەی بەڵام زیاد و کەم زۆر باش نییە لەبەر ئەوەی کاتێکەوە تۆ گەورەی دەکەی ئەم چوارچێوەی هەم تۆ tracking دەکاتن زۆر بە دەقیقی لە بۆ tracking ناکاتن یعنی لێرە دەستەوێ لستەوێ بەڵام تا ئەمە گچکەتر بی باشترە و لە هەم بە هەمان شێوەش هەرچەندی ئەمە کەما گچکەتر بوو و بە هەمان شێوەش ئەو point ێک کەوا تۆ tracking ی لەسەر دەکەی هەرچەندی وازحتر بێ و دیارتر بێتن tracking ەکە زۆر بە جوانی و ڕێک و پێکی ئەنجام دەدرێتن. کاتێک کە ئەمە ئەمە ئەوەمان دانا ئەلێرە لە track motion ئێستا یەکسەر motion tracking ئەلێرە هەمانە لە خوارەوە یەکسەر pre-compose ی دووی دیارگرتێ لۆ لەبەر ئەوەی ئەمە لێروکانە یەک layer مان هەیە لە سەروی ڤیدیۆیەکە یەک layer مان هەیە لە سەروی ڤیدیۆیەکە بۆیە ئۆتۆماتیک چۆن بەڵام ئەگەر چەند layer ێک تێ دەتوانین لە edit target target ەکە هەڵبژێری چەند layer ی ترت هەیە دایبنێی ئەمە ڤیدیۆیەکەی بەخۆی tracking ی لەسەر ئەنجام دەدرێتن بۆیە ئەو ئاچوغە دەتوانی ئەنجامی بدەیت و هەروەها بەهەمان شێوە دەتوانی خوتوە بە خوتوە layer layer لەگەری بڕۆی analyze ی بکەی یانی بری ئەو frame ە tracking بی ئەو frame ە track وەروە دەشتوانی بە شێوەیەکی گشتی ئەمە play بکەی و لەگەڵی بڕۆی تاکو چەند سانیەت دەوێت tracking بکاتن ینی لەو فەرزنا تۆ چەند سانیەت دەوێت tracking ەکەی لەسەر بکرێتن با ئێمە زۆر زۆر درێژی نەکەینەوە مەوزوعەکەمان زۆر لێ درێژ نەبێتەوە با بیکەینە چوار سانیە برین چوار سانیەیەک بەم شێوەیە ئێستا ئێمە ئێن دابگرین تا ئێرە بین tracking ەکەمان لێرە دەمانەوە دەست پێ بکە کەواتە ئێستا ئێمە بە After Effect مان گوت چمان بۆ tracking بکاتن بە تۆزێک بیکێشینەوە پاش بە control minus گوتمان ئەو نقطەیەمان لە بۆ tracking ە بۆیە تۆ دەبی analyze ی کەی کاتێک analyze ی کەی ئەو کاتی ئیشەکان جێبەجێ دەکرێت بۆیە play دەکەی سەبر سەبرە لەگەری دەڕوا ئێستا tracking ەکە تۆزێک control Z لێ بدەین سەری ئەڕۆی دەتوانین frame frame بڕۆین سەرەتا بیهێنینەوە برێن کاتێکەوە با control Z لێ بدەین frame بە frame یش بڕۆین زۆر لە چەقەکەی دوور نەکەوێتەوە بەم شێوەیە دەتوانین ئەوای لێ بکەین هەتاوەکو بیناسێتەوە زۆر لە چەقەکە دوور نەکەوێتەوە دەمانەوێت ئەم چەقەمان بۆ چ لێ بکە tracking بکە بۆیە بەم شێوەیە لەگەری دەڕۆین دەتوانی frame بە frame و دەتوانین play ش بکەی بەس بە play ەکە زۆر دەقیق نابێ بەم شێوەیە. نامانەوێ لێرە دوورکەوێتەوە با تۆزێک out ش بکەین وەرەوە چەق tracking ەکە با لێرە بی چەق tracking ەکەی بەجێمێڵە چەقەکە بەجێمێڵە بەم شێوە لەگەر دەڕۆن ئێستا من لێرە سەریعی دەکەم. ئێستا play ش دەکەین کاتێک کە play مان کرد تقریبا دەیهێنینەوە دەیهێنینەوە پاش بێتەوە پاش ئەلێرە بەمە play دەکەین ئێستا خۆی لەوێ لایدا تۆزێک دەگەڕێنەوە پاش بەمە بەمە دەگەڕێنەوە پاش خاڵەکانی دوای خۆی ڕەش دەکاتەوە ئەوەی کە لای داوە بۆیە دووبارە دەیێنینەوە ئێرە. بەم شێوەیە دەڕۆین نامانەوێت زۆر لێرە دوورکەوێتەوە تەمام play کەینەوە بیهێنینەوە ئینجا لێرە play کەین. زۆر ڕۆی وەرەوە مەڕۆ تکایە نا تۆزێک بگەڕێنەوە پاش لەم بەینە چەند خاڵێک تێپەڕی درێژ بوو کەواتە بیهێنینە ئێرە چەند تۆ بە دەقیقی ئەنجامی بدەیت چەند تۆ برێن هەوڵ دەی بەوردی لەگەڵی بڕۆی جوانترین tracking ت پێشکەش دەکا جا ئێستا ئێمە هاتینە ئێرە. هەتا ئێرە هاتین play کەین تۆزێک لاشیدا بەس قەیناکە دەیبەینەوە سرێندرێ لایدا بیێنەوە لایدا وەرەوە سام play کە ئەمە analyze ەکەت بۆ دادەنێ زۆر میمە بە وردی لەگەڵی بڕۆی. ئێستا بزانین چیمان کردووە کاتێک کەوا تۆ analyze ەکەت تەواو کرد ئینجا لێرەش دادناوە برێن کە گوتمان target ەکەی pre-comp one ە ئەم ئەمە لەگە خۆی دەمج دەکا apply لێت دەی کە apply ت لێدا ئەمە دێتە سەرێ ئەمەش okay دەکەی کاتێک کەوا تۆ هەڵسای بە apply و وەروە بە okay کردنەکەی ئەو کاتی تەمەشا دەکەی بزانە چی بووە بەم شێوەیە play دەکەی بینتان ئێستا ئەوە مۆرەکەیە لەگەر هاتوچۆی کامیرەش ئەو شوێنی خۆی محاوڵە دەکات بەجێ نێرێت هەرچەند هەندێک لادان ڕووی دایە بەڵام هەروەکو پێم گوت کاتی دەوێتن تۆزێک دەی بە دەقیقی لەگەڕی بڕۆی ها لادانەکان بوویتە jump بەڵام بە شێوەیەکی گشتی tracking بەم شێوەیە دەتوانی ئەنجامی بدەی یعنی مۆرەکە لەم شوێنە لاناداتن و ئەمە وانەی ئەمڕۆمان بوو لە وانەکانی تر پشت بەخوای گەورە دێنە سەر بەشی تریش ئەو کاتی زیاتر و زیاتر بۆ ئەوەی بەڕێز و خۆشەویست ڕۆن دەبێتەوە کەواکو tracking چییە بزەبت چۆن چۆنی ئەنجام دەدرێت و لە پرۆژەدا چۆن بەکاری بێنین. خۆشەویستان وانەکەمان درێژ بووە تا وانەیەکی تر subscribe لایەت مەکەن و بەخوای گەورەتان دەسپێرین خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێ. سەبوڕەی ئەلیکتڕۆنی بۆ قوتابیان. ئەم سەبوڕەیە بە یەکێک لە باشترین و ناوازەترین بەرهەمی ساڵ دادەندرێ بۆ فێرکاری و بەرزکردنەوەی ئاستی قوتابیان لە قۆناغەکانی خوێندندا بە تایبەت لە قۆناغی سەرەتایی و باخچەی ساوایاندا. تایبەتمەندیەکانی ئەم سەبوڕەیە زۆر نایابە، زۆر تەنک و سانایە بۆ هەڵگرتنی بۆ هەموو شوێنێک، بە هیچ شێوەیەک کارەبا و شەحن کردنەوەی ناوێ، شێوەیەکی جوان و سەرنجڕاکێشی هەیە بۆ منداڵان، مەرەکەب و ماجیکی ناوێ ئەلیکتڕۆنیە، وەک قەڵەمی ئاسایی لەسەری دەنووسرێ بە یەک دوگمەش ڕەش دەکرێتەوە، بۆ هەموو منداڵێک دەشێ یارمەتیدەرە لە بەهێزکردنی بیری نووسین لە زیهنی منداڵاندا، هاوڕێی ژینگەیە، وزە و وەرەقە بە فیڕۆ نادرێ لەگەڵ سەبوڕەی ئەلیکتڕۆنی. گەر دەتەوێت منداڵەکەت ئەمسار لە قوتابخانەدا ئاستی بەرز بێ، گەر دەتەوێت لە ڕووی زانستیەوە منداڵەکەت بەرەو پێش بچێ، بێ دوودڵی سەبوڕەی ئەلیکتڕۆنی بۆ بکە بە دیاری کە نە شەحن کردنەوەی دەوێ، نە کارەبا، نە وەرەقە، نە مەرەکەب، نە ماجیک. پەیوەندی بکە بە چەندین قەبارەی جیاواز لامان دەست دەکەوێ. سەبوڕەی ئەلیکتڕۆنی هیچی ناوێ تەنها بنووسە بابەکەی بابم بنووسە.